بۆ هەستانەوەی موسڵمانان و ئیمانداران پێویستیمان بە یەقینێک و بە دڵنیاییەکی تەواو و تۆکمە و تۆڵ و چەسپاوە بە وەعد و وەعید و بەڵێن و فەرمایشتەکانی رب العالمین جل جلاله کە لە قورئانی پیرۆزا بە ئێمەی داوە. رب العالمین لە سوڕەی السجدە لە ئایەتی 24 ئەفەرمێ وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون. رب العالمین ئەفەرمێ ئێمە لە نێو بەنو ئیسرائیلا کە بەنو ئیسرائیل هەمویان هەر جوولەکە نین خەڵکی تریشیان تیایە ئەفەرمێ ئێمە لە نێو بەنو ئیسرائیلا کۆمەڵە خەڵکانێکمان کردن بە پێشەوا و بە سەرکردە و بە سەرمەشقی خەڵکی و بە سەرمەشقی گەلان بەهۆی چییەوە لە کاتێکا کە سەبریان گرت کە ئارامگر بوون، کە خۆڕاگر بوون، دان بە خۆداگر بوون، وکانوا بآیاتنا یوقنون، وە هەروەها یەقینێکی تەواو و دڵنیاییەکی تەواویان بە ئایەتەکانی ئێمە هەبوو. ئینجا یوقنون رب العالمین بە سیغەی مضارع ئەیهێنێ، واتە بۆ ئێستا، بۆ داهاتوو، بۆ بەردەوام، کە ئایەتەکان دائەبەزین ئەوان یەقینی تەواویان هەبوو. ئایەتیش لە قورئانا سێ شت ئەگرێتەوە، گەردوون و سروشت ئەگرێتەوە، یەقینی تەواویان هەبوو، دڵنیایی تەواویان هەبوو کە بەڕێوبەری ئەم گەردوونە کە سەرخەری وان ڕەب العالمینە و یەقینی تەواویان هەبوو بە موعجیزەی پێغەمبەرەکان و یەقینی تەواویان هەبوو بە ئایەتەکان و بەم ڕستانەی کە لە فەرمایشتەکانی ڕەب العالمین لە کتێبەکانە ئەهات. بۆیە رب العالمین پێغەمبەران و ئەهلی ئیمانی لە ڕابردووە سەرخست چونکە یەقینی تەواویان هەبوو ئەگەر بشمرن ئەگەر شەهیدش بن بەهەشتێک چاوەڕێیان ئەکا کە نەبڕاوە تا هەتاییە ئەیان زانی ئەگەر شەهیدش بن ئەم دنیا کاتێشیان لە دەستێ رب العالمین قیامەتێکی تا هەتاییان پێدا هەوڵ و تەقەڵا و تێکۆششیان ئەدا بە ماڵ و سەروەت و سامان و ڕۆح و گیانیان یەقین و دڵنیاییان هەبوو بە فەرمایشتەکانی ڕەب العالمین بەڵام ئێمە ئەمڕۆ یەقینمان زەعیفە یەقینمان لاوازە کابرا دەڵێ جا ئەوڕۆ ڕۆژگار ڕۆژگاری چەکە ئەمریکا ڕووسیا ئیسرائیل چەکی هەیە قووەتی هەیە قووەتی ئەڵای لەبیر چۆتەوە هێز و دەسەڵات و بازووی ڕەب العالمینی لەبیر چۆتەوە ئەگەر ئەم هەموو هۆکارانە و فاکتەرانە جێبەجێ کە ڕەب العالمین سەرکەوتنی بەدەست دێنێ ئەوەندە بێ یەقینین دوعا ئەکەین تا ماوەیەک دوایی وەڕزە بین دەڵێن ڕەب العالمین دوعاکانمان وڵام ناداتەوە یانی بەگومانین لە فەرمایشتەکانی ڕەب العالمین بەگومانین لە ئیسلامەکەمان کورە خوا چۆن ئێمە سەرەخا ڕەب العالمین چۆن نەسرەتی ئێمە ئەدا موسوڵمانێکە و ئیماندارێکە، ئەهلی ئیمانێکە، خوشک و برایەکی تۆیە، شەهید ئەبێ، ئەکوژرێ، فرمێسکێکت لە چاو نایێ، دوعایەکی خەیری بۆ ناکەی، ڕاناچڵەکی، دڵ و دەروونت بۆ ئەم موسوڵمانە و ئیماندارەی ئاگر تێبەر نابێ. مامۆستا لەسەر مینبەرە ئایەتت بۆ ئەخوێنێتەوە لەسەر جوولەکە سیانزە ئایەتمان خوێندەوە لە وتاری ڕابردووە لەسەر جوولەکە کەسی وایە ئەڵێ وەڵا جوولەکە زۆر لە موسڵمانان باشترە ئەو جۆرە کەسانە ئەم منافق و دووڕ و دەغەڵانە برای جوولەکەن لە قورئانی پیرۆزدا ناویان هاتووە برای وانن و برای مەیمون و بەرازەکانن ئەهلی ئیمان و ئەهلی نیفاق لە کاتی حەرب و جەنگی ئەهلی کوفر و ئەهلی ئیمانا بەدەرەکەوێ منافق و دووڕوەکان کە بەدرۆ لەگەڵ ئێمە ئامادەی جومعە و جەماعەتە بن بەدرۆ دەڵێن ئێمە موسڵمان و ئیماندارین لە کاتێک کە موسڵمانان بەڵا و موسیبەت و کوشاریان بەسەرا دێ نوقەیان لێوە نایە هیچ دەنگێک و هەڵوێستێک و جورئەتێک و مەوقیفێکیان نییە و بگرە ئەگەر ئیماندارێک و موسڵمانێکش هەڵەیەک بکە لێی لە هاوار ئەدا لێی ئەهێتە دەنگەوە.